حەیواناتێکی زۆر هەن کە بە دەوروبەرمانوەن و زۆرێکیش هەن ئەسڵەن ئێمە نازانین سوودیان چییە، بەڵام خوای گەورە خۆی بە هەوانتە دروستی نەکردن ئیلا سوودێکیان هەیە. لە ئاینی پیرۆزی ئیسلاما لە فیقه و لە کتێبەکانی شەریعەتا بابی تایبەت دانراوە بۆ چۆنیەتی معامەلەکردنی ئینسانی موسڵمان مرۆڤ لەگەڵ گیانداران و دەوروبەرا. کە بەداخەوە ئەمڕۆ لە وڵاتانی ئێمە بە تایبەتی وڵاتانی مسلمان وەکو پێویست قەدر و ڕێزی گیانداران ناگیرێ لەوانەیە لاتان عجیب بێت قسەیەکی ناوازەیە دروست نییە جوێن بە گیانداران بدەی دروست نییە نەعلەت و نەفرەت لە گیانداران بکەی دروست نییە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێ بە هیچ شێوەیە لە شێوەکان بە هیچ ڕێگەیە لە ڕێگەکان نابێ هیچ جوڵەیەکی تۆ بێتە مایی ئازاردانی گیاندارێک پەلەوەرێک گوێدرێژێک سەگێک پشیلەیەک بە پێچەوانەوە بە دەیان فەرموودەمان هەیە هانی ئێمە ئەدا تا لەگەڵ گیاندارانی دەوروبەرمانا میهرەبان بین، ڕێزیان بگرین، ئەگەر برسیان بوو خۆراکیان بینێ، ئەگەر تینیان بوو ئاویان بدەینێ. لە سەردەمی عەباسیەکانا لەو بەغا کە ئیسا ئەبینین مرۆڤ تیایە قەدری نییە، لەو بەغای کە ئیسا مرۆڤ تیایە ڕێزی نییە، حورمەتی مرۆڤی تیا ناگیرێ، بەغا ئاوا نەبوو. لە سەردەمی ئاڵتونی و زەهەبی سەردەمی عەباسی و بەغا خەستەخانەی تایبەت هەبوو بە تیماری گیانداران. ئەو گیاندارانەی لە دەرەوە بە هۆی ڕووداوێک لەگەڵ خۆیانە یا لەگەڵ دەروبەرا کە زامارە بوو دەسێکی ئەشکیا قاچێکی ئەشکیا ئەهێنرا بۆ خەستەخانە لەوێ تیمارە کرا. بە شانازی و یەکێک لەو سەحابێ بەڕێزانەی کە زۆرترین فەرموودەی پێغەمبەری خوای صلی الله علیه وسلم گێڕاوەتەوە نازناو و کونیەکەی لەقەبەکەی کونیەکەی بە ناوی چییە؟ ئەبی هوڕەیرە ئەوەندە خزمەتی کۆمەڵێ پشیلەی ئەکرد ناوی باوکی ئەم پشیلانەی تۆ شانازیشی پێوەکا و ئەم ناوە بۆتە کونیەیەکیش و ئێمە ئیشی خوێنینەوە عن ئەبی هوڕەیرەتە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم گوێدرێژێکی بینی ناوچاوی داخ کرابوو داخ کرابوو کەوی کرابوو فەرمووی نەفرەتی خوا لەو کەسە کە ئەم گوێدرێژەی داخ کردووە بۆیە لایەنی پیرۆزی ئیسلاما دروست نییە گوێی ببڕی دروست نییە کلکی ببڕی تەنانەت دروست نییە شەڕە سەق بکرێ دروست نییە شەڕە کەڵەشێر بکرێ تۆ ئەو مافەت نییە بەڕاستی ئازاری ئەمانە بدەین جا بە خۆیان یان لەلایەنی خۆتەوە چ جا کابرا زۆر زۆر بە ئاسایی هەر وەک ئەوەی مێشی مێوانی نیە و تفەنگێکی ها پێوە چێ بەو دەشتێ بە هۆزی خۆی ئەوەی بێ و نەیەوێ تەقە لە هەموو بوونەوەر گیانداری ئەکا. پێغەمبەری خوا صلی الله دوو فەرموودەمان هەیە هەردووکیان بوخاریە یەکیان باسی پیاوێ ئەکا ئەوی تریان باسی ئافرەتێکا تەنانەت ئافرەتەکە داوێن پیسیش بوو احترامن ئەوەی کە باسی پیاوەکە کا پێغەمبەری خوا صلی الله فەرمێ دای بەلای بیرێکا سەگێک هەڵکە هەڵکی بوو لە تونیا خەریک و ئەخنکیا، خۆی چوو لە ئاوەکەی خوارد و بە خوفەکانی ئاوی دەرهێنا دای بەم سەگە. خوا لەبەر ئەمە بەخشی. فەرمیان ئەی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم بۆ چاکەکردن لەگەڵ گیاندارانە ئەجری هەیە بۆ قیامەت؟ فەرمووی بەڵێ، هەر شتێ تەڕایی تیا بێ، ڕۆحی تیا بێ، چاکەی لەگەڵا بکەی بەڵێ. تەنانەت جاری وا هەیە تۆ چەند جار ئەمەتان بەسەر هاتووە ئاوێکی کەمە چەند مێروچەیەکی تێکەوتووە سوێن بە ئەڵڵا پوشێک هەڵگرە و ڕزگاریان کە بۆ قیامەتت مهمە لەوانەیە خوا لەبەر ئاوە بتبەخشێ چ جا لەوەی کە تۆ گوێدرێژێک ئەبینی سەگێک ئەبینی لە شوێنێکە دە مناڵ بەربەرانێکن کە پێغەمبەری خوا بە حەدیث نەهی کردووە بە هیچ شێوەیە گیاندارێک لە شوێنێکا دابنرێ یان ببەسرێتەوە کۆمەڵی خەڵکیش بۆ خۆشی خۆیان بەردی لێدەن یا تا ئەیکوژن پێغەمبەری خوا صلی لە فەرموودەی صحیحا باسی ئافرەتێ ئەکا لەوانەیە نوێژ و ڕۆژووشی هەبێ فەرمووی بەهۆی ئەم کارەیەوە چووە جەهەنم چی بوو کارەکەی پشیلەیەک پشیلەیەکی کردە ژوورێکەوە سجنی کرد ئاوی نەدا پێی نانی نەدا پێی تا لە توینیا لە برسیا مردار بووە تەنانەت زۆرێ لە عولەما ئەو سیکۆتینەی بۆ مشک دانرێ احترامن لەبەرئەوە کە گرتی تۆ پێ نازانی سێ ڕۆژ دوو ڕۆژ دوای ئەوە لە برسێت ئەوە بە جایز نازانن بۆ مشکێ کە لەوانەیە زەرەر لێدا دروست نییە تەنها ئەو سیکۆتینە دانێی کەواتە ئێمە موسڵمانین موسڵمانەتی ئێمە لەوە نییە بەس تەنها لە مزگەوتا نوێژکەین و تەواو نا موسڵمانەتی ئێمە ئەوەیە بێ. پرۆژە گەورەکەی پێغەمبەرایەتی تەطبیقین وما ئەرسلناک ئیلا ڕەحمەتە للعالمین لەیرا خوای گەورە باسی فەزڵی پێغەمبەر و ڕیسالەکەیەکە عەلەیهی سەڵات وەسەلام دینی محەممەد صلی الله علیه وسلم پەیامی پێغەمبەر صلی الله علیه وسلم ڕەحمەتە بۆیە هەر لە سەردەمی خۆیان معجزە ئاسا پەلەوەر هاتووە شکاتی کردووە لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم وشتر هاتووە شکاتی کردووە لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە خاوەنەکەی عەزێتی ئەدا لە سەردەمی ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ یاسا دانرابوو کە گوێدرێژێک ئەبێ بارەکەی چەندێک بێ ئێستر ئەبێ بارەکەی چەندێک بێ ماینێک وشترێک ئەبێ بارەکەی چەندێک بێ لەوە زیاتر بێ لەوە زیاتر بێت لێیان قبوڵ نەئەکرد بۆیە من لێرەوە داوا لە خۆمەکەم لە برایان لە خوشکان بێزار مەبن و هەوڵ بدەن مناڵەکانمان مامۆستایانی قوتابخانەی بەڕێز با جارجارە پێنج دقە باسی مافەکانی گیاندار و پەلەوەری دەوروبەر بکەن منداڵانی ئێمە بەداخەوە منداڵانی مسلمان ئەمڕۆ ئەبینی زۆرترین ئازاری حیواناتی دەوروبەر ئەدا فێر نەکراوین ڕێزیان لێ بگرین خۆشمان بوێن ئەمە یاسای دینی ئێمەیە ئەمەی من وتم تەنها لەبەر ئەوەی کاتەکە درێژ نەبێتەوە هەنا هەمووی فەرموودەی صحیحی پێغەمبەری خوای لەسەر صلی الله علیه وسلم ئومێد دەکەم ان شاء الله ئەم بابەتەی من ئەم وتارەی من زۆرترین share بکرێت تا بگاتە زۆرترین خەڵک بە ئومێدەی ان شاء الله لەمە و لە هەر یەک ئێمە ببینە ڕەحمەت ارحموا من في الارض يرحمكم من في السماء بە بەزەیی بن لەگەڵ ئەوانەی کە لە زەویا و دەوروبەرتن کە مرۆڤ و غەیری مرۆڤیش ئەگرێتەوە تا خوایش لە ئاسمان بەزەیی خۆی بڕژێنێ بەسەرمانا وەکو وتم بەڕاستی لەوانەیە تۆ ڕزگارکردنی گیاندارێک سەگێک پشیلەیەک بێتە سەبەبی ئەوەی ان شاء الله دەرگای بەهەشتت بۆ بکرێتەوە و لەو ڕێگەوە بچیتە بەهەشت والسلام علیکم ورحمة الله وبرکاته.